خۆشە باسی حەسرەت نامەم بۆ بکەن. ئەوەی ئێمە بیستومانە ئەم کتێبە بە زاراوەی هەولێری نووسراوە. پێم بڵێن بۆچی بیرتان لەوە کردەوە بە زاراوەیەکی دیاریکراو کتێبەکە بنووسن و پێشتر هەوڵی لەو شێوەیە هەبووە کە بە زاراوەیەکی دیاریکراوی ناوچەیەک کتێبێک بنووسرێت مەسەلەن ی شارێک؟ ڕۆمانی حەسرەتنامە ڕۆمانێکە بە شێوەزاری دەشتی هەولێر نووسرایە نەک هەولێری. دەشتی هەولێریش لە چادۆری هەولێر چەند دەشتێکمان هەیە. ئەمن بزەبت بە دەشتی شەمامک قەراج و کەندێناوەم نووسیە. ئەو شێوەزارەیە پێشترێ عەزیزی مەلا ڕەش چەند نووسەرێکی تر نووسیتیان قەدیم، بەڵام لەو ئاخیرانە بتەوێ شتەکی نوێ بیتن و گەنجانەتر کە بەو شێوەزارە نووسرابیتن نا ڕۆمانەکەی من شتێکی گەنجانەیە لە ناو زانکۆ ڕوویدایە بە شێوەزاری دەشتی هەولێرە و لە ناو گەڕەکەکانی هەولێرێ و و باسکردنی ئەو شوێنە دیارەکانی ناو هەولێرەیە کە نووسرایە. بۆچی بە پێویستان زانی بە زمانێکی ڕێزمانی نەینووسن بەڵکو بە زاراوەیەک؟ لەبەرئەوەی ئەو شێوەزارە لەو مەنتیقەیە خەریکە نامینێتن یان زۆر کەم خەرک لەو مەنتیقەی دەژیتن ئێستا بەوەی کۆچکردنیان لۆ ناو شار و کەمی ئیش و کار لەو مەنتیقەی خۆمان لۆی پێویستم زانی لۆی بمینێتەوە نەمریتن ئەو شێوەزارە بنووسێتن هەر شتەکیش بتەوێن بە نەمری بمینێتەوە پێویستە بە دەستنووس بیتن بنووسرێتن ئەمنیش لۆی بمینێتەوە بە ڕۆمان بە باشترین شێوەم زانی لەگەڵ تێکەڵکردن لەگەر چیرۆکەکی پەند ئامێ چیرۆکەکی بابەتی کۆمەڵایەتی بابەتی پەروەردەیی بابەتی عشق و خۆشەویستی هەمووم تێکەر کردیە بەڵام بە شێوەزارە بە شێوەیەکی زۆر جوان و داڕێژراوانە هەتاکو وشەکان لە ئەو وشانەی کە من مەبەستمە لەو دەشتەیە بەکارهاتیە ئەو وشانەم لە ناو ڕۆمانەکە تێکەر کردیە لەگە بابەتەکانیش هەمووی لەگە یەکتری دەگونجێتن. بەنیازی لە داهاتووشدا بە هەمان شێوەزار بەردەوام بی یانیش هەر بۆ ئەم کتێبە بە دیاریکراوی بەو شێوەزارە؟ بەخۆی دوو کتێبی ترم هەیە بە شێوە ستانداردەکەم نووسیە بەران ئەو کتێبەم گۆتم با ئەوها لە بیتن لە داهاتووش گەر پێویست بکاتن و گەر خواستی خەرچی زۆر لەسەر بی لۆ نا حەزم لێیە بخۆشم. ئەی پێشوازی چۆن لێکرا لەلایەن خەڵکەوە فرۆشی چۆن؟ لە پێشانگە ئەو ژمارەی کە هینابوومان خۆشبەختانە تەواو بووە لەبەرئەوەی خەرچی ما حەزیان لەو شێوەزارەیە تینوونە لۆ ئەو شێوەزارەیە لەبەرئەوەی سەرچاوە لێرە کەمە لۆ ئەو شێوەزارەی خاستن ئەو خەرکێک کە لەو مەنتیقەی دێتن دەیەوێت کتاب بخینتەوە بەو شێوەزارەش نەبوو شتەکی وا لێرە کە ئەوەیان دەدیت زۆر بە خۆشحاڵی و پێشوازیان لێکرد و زۆریشیان حەز لێ بوو و هەموویان پاپشتیان دەکردم کە بەردەوام بم لەسەر شێوازی ئەو نووسینەیە.